ئازانم سڵاوتان لێبێ ئێمە لە یەکێک لە گوندە جوانەکانی ئەم نیشتیمانەین لە یەکێک لە گوندە دێرینەکانی ئەم خاکەین کە ویش گوندی بانیشارە ڕەنگە لە خۆمان بپرسین گوندێکی دوورە دەست و بناری چیاکانی سورێن و هەورامان ئەرێ بۆ بچی پێدەوترێ بانی شار ئەم شارە چی دەکات لەم گوندەیە دەمانەوێ ئاوڕ لە ناوی بانی شار بدەینەوە کە سەیری ناوەکە دەکەین پێک دێت لە دوو بەش بانی شار ئەم ناوە بۆیە وەواڵای ئەم بەشە جوگرافیایی نیشتیمان وەواڵای ئەم گوندەیە بڕاوە بانی شار ڕۆژگارێک تەواوکەری قەزای کۆنی گوڵانبەر یاخود شاری کۆنی خۆرماد یاخود نیم ئەزرا کەوا ئێستا کە ناوەندەکەی لە خورماڵ ناحی خورماڵ ماوەتەوە ڕۆژگارێک ئەم شارە هێندە فراوان بووە لە بناری چیاکانی سورێن و هەورامانە بە شێوازێکی لاکێشەی درێژ درێژکۆڵ بووبووتەوە کۆتا بەشی ئەم شارە کۆتا وێزگەی ئەم شارە بانی ئەم شارە یاخود باڵا چۆن لە زمانی کوردیا ئەڵێ بەشی سەرەوەی شارها باڵای شار لێرە ئێرەش بانی شار بووواتە بانی شارەکە بووە بەشی سەرەوەی شارەکە بووە ئێرە تەواوکەری هەمان ئەو شارە بووە بۆیە بانی شارەکە لێرەوە هاتوواتە ئەم گەڕەکێک بووە لە یەکێک گەڕەکەکەی سەرەوەی شار بووە گەڕەکی بانی شارەکە بووە بۆی ئێستاکەش لە ئەنجامی نەمانی شارەکە و بچووکبوونەوەی و ئەو گۆڕانەی هەزار ساڵەی بەسەری هاتووە لێرە تەنها گوندیەکی ماوەتەوە بە کۆمەڵێک دار و درەخت و کانی و دەیان چیرۆک و دەیان پاشماوەی شوێنەواری و ئاساری ماوەتەوە بۆی ئێستش یادگاری ئەو شارە مێژوویە هەر بە ناوەکەیەوە ماوەتەوە بێرە دەوترێ بانی شار واتە ئێرە بانی شارەکە بووە هەمان ئەو شارەی کێستا تەنها ناوەندەکەی لە خورماڵی کۆنماوەتەوە کەوا لە کۆندا بە چەندی ناوەک و نیمەزرا و خۆرماد و خورماڵ و گوڵانبەر و بە ئەمڕۆشەوە بۆ تۆ بە خورماڵ ماوەتەوە.